وەکو هەمیشە چەند پرسیارێکی هاوڵاتیان هەیە کە لە بۆ جەنابتیان ناردووە حەزەکەم وەڵامیان بەپێی توانا بۆ وەرگرمەوە لە جەنابت کاک هاوکار سابیر پرسیارێکی ناردووە ئەڵێ ئایا ئێران دەتوانێت لە ڕێگای هێزە بریکارەکانی خۆیەوە ئەم جەنگە بەرەیەکی فراوانی بۆ بکاتەوە یا درێژەی پێ بدات چونکە باس لەوە دەکات ئەوەڵێ ئێران هیچ دەوڵەتێک وەک دەوڵەت بە تەواوەتی هاوپەیمانی نییە یعنی بەڵام گروپی چەکدار هەیە لەو وڵاتانەدا کە لەگەڵی نوهی ئەون بە هاوکاری ئەوان دەتوانێت جەنگەکە فراوان بکات یا چی پێ دەکرێت؟ ئێران هەوڵەدا بە کاک هاوکار ئەڵێم ئێران زۆر هەوڵەدا فراوانی کاتەوە بە ڕێی ئەوانەیە واشتوانێت تاکو ڕادەیە بیکا بۆ کاتێک کە ڕێی لۆجستیت لێ گیرا، ئەمە چەکدارانە پێویستیان بە چییە؟ پێویستیان بە دەعمی تۆیە، بیان دەیتێ. تاکو ڕادەیە کاک هاوکار ئەمە ئەتوانێ بکات، دوای ئەوە زەعیف ئەبێتەوە و کۆتایی پێ دێتن. ناتوانێ ئەتوانێ مدەیەک درێژەی پێ مدەیەک، بەڵام درێژخایەن ناتوانێ، موستەحیلە. باشە کاک ئاریان ئومێد دەڵێت، ئایا بە لێدانی سەرچاوەکانی وزە، کە پێشتریش باسمان کردووە لە بەرنامەدا، ئێران لە ناوخۆدا دەشێوێ، بۆردومانەکان توانای تێکدان و وەستانی تەواوی وزە و کارەبای ئێرانیان هەیە؟ ئەم بۆردومانانە؟ بەڵێ. ساکە ئەگەر بڵێین کارەبای ئێران لە کەنداوە وەری بگرین لە بوشەهرەوە تاکو ئەگەیتە نیگاه لە دەریای قەزوین کاتی خۆی فڕۆکەی عێراقیش لێیدا یانی لەو شۆنانە ڕای بگریتن بەڵێ ئێران وێرانەکەی بە تەواوەتی لە ناو خۆیەوە تێکەچێت ڕاستی قسەکەی ڕاستە. بەڵام هێشتا دەست نەبراوە بەڵام نەبراوە هەرچەندە دۆناڵد ترەمپ نەجار هەڕەشەی کرد ئێستا کە بۆ نمونە سەتا پەنجای وزەی ئێران کارەبای لە بوشەهرەوەیە نێزیکەی 91 یان 92 مەحەتەی هەیە ئێران بەڵام ئایا ئەمریکا من لەوە پێش باسیم کردووە کە لێدەی لە کوێ دەی ئەم وزانە یعنی یەک کەرت نییە تۆ سیانە مەسەلەن سەیتەرەت هەیە کۆنتڕۆڵت هەیە ساردکردنەوەت هەیە تۆرباینت هەیە تۆ ئەتەوێ لەم وڵاتە بدەی لە شۆنێکی بدەی بە سێ ساڵ بێش بێتەوە یان بە سێ مانگ باش بێتەوە ئەگەر بە سێ مانگ باش بێتەوە وڵات تێک ناچێتن بە سێ ساڵ باش بێتەوە نەخێر وڵات وێرانە بێ لە ناو خۆیەوە ئەوە لەسەر قەراری ئەمەریکا مێنێ گەر لێی بدا لە چۆیە داتن بەڵێ. باشە کاک ئەحمەد خۆشناو پرسیارێکی ناردووە ئەڵێ ئەگەر سیناریۆکە بە شێوەیەک تەقیەوە کە گەرووی هورمز بە تەواوەتی دابخرێت ڕێگەچارەی واشنتۆن و هاوپەیمانەکانی چییە بۆ کردنەوەی ئایا تەنها بژاردەی سەربازی و دابەزینە بۆ ئەوەی کە گەرووی هورمز بکەنەوە یان دەبێ خۆیان بگونجێنن لەگەڵ ئەوەی کە ئێران جیۆپۆلیتیکی ناوچەکەی بە تەواوەتی گۆڕیوە و دەستیان پێ ناگا؟ نا نەخێر بە کاکە ئەڵێم ئەتوانن تەنازول کەن لە زۆر خاڵە لە مفاوەزاتەکەیە بەڵام تاکو ئەو ڕادەیە نییە کە بڵێ ئەمریکا تەواو تەنازول بکە و بڵێ دۆڕان بەرامبەر بە ئێران چونکە وتومە من ئێران نەیبردوێتەوە تاکو ئێستا بە تەواوەتی یانی بڵێ خۆشی وێرانە بەڵام ئەگەر ڕێک نەکەون بۆ کۆتایی وەکو وتومە ناتۆ دێتە مەیدانەوە لەگەڵ هاوپەیمانەکانە ئەو کاتە ئیکەنەوە ئەکرێتەوە بۆن. یانی شتێک نییە بە ناوی داخستنی کۆتاییەوە. داخستنی کۆتایی موستەحیلە تۆ ئێستا کاک توانە سەی ئەوروپا کە ئەوانەی لێنانە بڕۆ سەیری کارخانەکانیان کە مەعمەلەکانیان کە بزانم ئەلەمنیۆمت دەسەکەوێ بزانە پارچەت دەسەکەوێ بزانە چەندێک گران بووە سەتا چلی لێرەوە دەرەچوو لە هەرمز ئەمە ئەثیلین و نەوت ئەخ شەرت نییە هەر نەوت خامەکەیە کاکە زۆر بۆم ناوچەیەش زۆر تەسیرەکاتن نەخێر هەتاکو لە سیارە دروستکردن لە فڕۆکە دروستکردن کار لە هەموو یەکاتن تۆتەوێت جیان هەمووی ڕابەستێتن لە برەوە ئێمە داخرابێتن نا نەخێر ئەبێ ڕێک بکەون بیکەنەوە. باشە دیارە ساڵح دەڵێت ئایا ئەگەر ئێران لەسەر ئەم بارودۆخە بمێنێتەوە و چۆک دانەدات بۆ ئەمریکا و ئەمریکا هیچ کاردانەوەیەکی بێ بۆ کارێنانی بۆمبی ئەتۆم مەستەکەی ئەوەیە کە ئێستا بۆ نمونە لە مانگی شەشەوە لە شەڕی دوانزە ڕۆژەوە هەروە ڕۆیشتووە ساڵێ دوو ساڵی تراوە بەردەوام بێ چەکی ئەتۆم ئەگەری هەیە با بێتە ئاراوە؟ بە کاکە بڵێم ئەم پێش پێنج مانگ زیاتر وتومە ئەگەر نەگاتە حالێ ئۆتۆمی تەکتیکی لێ ئەدرێ ئێران بەڵێ لێ ئەدات بەکاری ئەگەری هەیە ئەگەری هەیە زۆر زۆریش ئەگەری هەیە کە تەکتیکی بەکاربێنێ ناڵم ستراتیژی ستراتیژی بێرانەکاتن تۆ بە کاکە بڵێم بۆ ئاگاداری ستراتیژی کاتێکە ئەتەقێتەوە شیشی ناو سەبی بینا ئەتوێنێتەوە دێتە خوارەوە وێرانیەکانی تۆ تقریبا 4 کیلۆمەتر دایرە دەوروبەری خۆت ئەیکەیتە بوخار ئینجا تاکو 19 کیلۆمەتر ئەڕوا لەبەرئەوە بەڵێ تەکتیکی بەکار دێنێ یەک ناوچەیەکی پێ کۆنتڕۆڵ ئەکاتن و خەڵاس. بەکار دێتن ئەگەر نەگەنە نەتیجە و حەل. بەڵێ.